هاوڕێیانم کاتتان باش، هیوادارم لە ساختن دروست بن لەسەر داواکاری چەند هاوڕێیەکمان بە پێویست مەزانی دوو بەرنامەی گرنگ بۆیە باس بکەین. یەکەم بەرنامە مۆدێڵ، دووەمی زووم. ئێستا فێردان دەکەین کە چۆن داخلی مۆدێڵ دەبن و چۆن داخلی زووم دەبن. ئەو بەرنامەی زوومە بەرنامەیە کە هەم بە لاپتۆپ، هەم بە ئاپ، هەم بە هەر شوێنێک بێت دەتوانین بخۆت دابەزین لە گۆگل و لە ئاپ. ئێستا من مەسەڵەن بە کۆمپیوتەر ئەمەدان بەزاندووە بە هەردوو شێوازی شەف هیچ پێشانیە هەردوو هەمان شتە وەک دەبینن. ئەمە بەرنامەکەیە زووم کە داونلۆدم کرد لە گوگل و لە ئاپ، هیچ کێشانیە. کلیک دەکەم بەرنامەکە دەبیتەوە. ئەمە بەرنامەی زوومە، دوای دەچێن سەر مۆدێڵیش. ئێستا نیو میتینگ، من دەمەوێت بمە مامۆستا، ئێوە بەشداری من بن، بەشدار بن لەگەڵ بن. جۆین چیە؟ جۆین ئەوەیە کە تۆ بەشدار دەبی لە کۆبوونەوەیەک. سکێجوەڵ چیە؟ من بۆ نمونە 8:04 میتینگم هەیە کاتژمێر 9 شەو لەسەر ئەکاونتینگ سەبارەت بە ئینکام ستیتمنت. باشە؟ شێر سکرین چیە؟ من دەرس شەڕە دەکەم پاورپۆینتێک یان پی دی ئێفێک شتێک یاها دەبینم. ئێوە دەبینن، هەمووتان دەبینن. 100 تەلەبە دەتوانێت لەگەڵ من بەشدار بێتن. بەخۆم چەند ڕۆژێکە بەکار دێنم لە دەرەوەی وڵات لەگەڵ هاوڕێیانم لە زانکۆیەکانی دەرەوەی وڵات لەوێ دەخوێن دەرس شت پێیان دەڵێم لە قوبرس تەلەبەی دیکەش مەیە لە ئیتر چەند ڕۆژێکە خەریکێمە. لێرە شتێک هەیە سیتینگ. تۆ دەتەوێتن پروفایلی خۆت ناوەکەی بگۆڕی. ئێستا ئەمێت ئەکاونتینگە، ئەگەر ئیدێت مای پروفایل بکەی ئیدێت دەتوانی ناوی خۆت بگۆڕی. ئێستا من دەمەوێت تەسجیل کەم ئەو هەموو قسە و ئەوانە ڕیکۆرد هەیە. ئێستا من دەمەوێتن چات بکەم. من دەمەوێتن بە ڤیدیۆ بەشدار بم. سە بە ڤیدیۆ بەشدار دەبم بە ئۆدیۆ تەنها دەنگ. تەنها دەنگم بێت وە دەنگ بۆم بێت. من دەمەوێتن باگراوندی خۆم ئەوانە دابنێم، ئەو مینانە لە پشتە من وێنە ئەستانبول دەربچێت ئەوانە. باشە؟ ڤیدیۆکە ئەوە تەواو نیە بتوانی ئەوەکو فێرکاریەکی سەرەتاییە. ئێستا وە کامیرەی پشتەوەیە دەبینن لە ژووری دانیشتیمە من. کامیرەی پێشەوەش هەمان شت دەتوانی بسۆڕێنی وە کە یانی ئەبا هەمووی لە بەرنامەکەدایە. جنرالیش لێرە ئاسک وێن کلۆز ئەوە لایک و مشتانەیە. باش، ئیچ دی بە ئیچ دی بێتن وەک دەبینەمە لێرە من دانیشتیمە و ئەو وێنەکەش من تەخەرروجیە لە پشتەوە من. ئیتر بەم شێوازەیە من چۆن دەمەوێت بەشدارم بە دەنگ بەشدارم یان خۆت بە هەر شێوازێک بێتن دەچینە دەرەوە کە ئەم شتانە هەموو فێر بووین. ئێستا من دێم جۆین دەکەم. جۆین ئایدی بۆ دێت، ئایدی ئایدیەکە مەسەڵەن 8795 داخل دەبی دەمن ئایدی وایە 3 پارچە ژمارەیە دەکات 9 ژمارە. جۆین دەکەی دوایی داوای پاسپۆرت دەکات، پاسپۆرت داخل دەکەی و داخلی بەرنامەکە دەبی هەر ئەوەندەیە. نیو میتینگ، ئەگەر بە خۆت میتینگێک دروست بکەی لێرە ئەوە چەند کەس بەشدارن. من دەمەوێت ئێستا تەنها دەنگم بەسەبا ڤیدیۆ نەوێت، تەنها دەنگ دەنگم دێت دەڕوات. بەڵام ئەگەرم بەوێت دەنگم نەڕوات، دەنگی قەلەباڵغ هەیە بەس دەنگ بۆم بێتن ئەوەی دەدەگرم. ئێستا دەنگم دێت وە دەڕوات. تەماشا لێرە بکە، دەنگم دێت دەڕوات، بەڵام دەنگ دێت بەڵام نەڕوات. ڤیدیۆ، ڤیدیۆ ئێستا تەواوە، ڤیدیۆ دادەخ ئەوە پرچمان درێژ بووە
لبرو كارانتيني لما تانش حلاق شنيا إيه كواتا تو بارزو خود إنفايت واتا تبيت برادري كي تلعب دار كيوا ليه ده إنفايت لينك كي بودنري كم برادري تدري شير سكرين شات شا شات من سيارك ميا تنوس ليرا قاتوا قصاب كي ليرا ebu na nusine da ke bu mamuste bir burada da deneri to chat awa record agar tumar ke share screen cha share screen da meten esta men ama levdam da smasar şaşa powerpoint tek amada kurdu beva pişanda ba bu numunamın SPSS'de kama var. Bu numunada mevetim basla SPSS bakam. Vajda SPSS program eki statika ve harikim işte goha duruz dakam. Degarim o barnama. Başa. Lera, ben de mevete sabahla SPSS bakam. Açım SPSS halde bajerim. Share. Esahamu. Tabiyan da bine. Esa bazı dakam SPSS is a short of static package of the social commercial which dakam u demu darum ahu hama bast. Sa dengem bu hamu talaba kan darbat. Ahu haya. Ahu barnamay Zoom'a. La videoyi duam da çine barnamay model. Model çiye? Ahu bazı dakam. Aga psiyarektan ha bu lasar am videoya return meeting karanama bu no meeting chata contact like kase gitir da gaman amuy yeraj gutman sitinga basting gibi karanama esama background'da background da mevet la pişim pişim İstanbul ama çok İstanbul da mevet pişim ne o oyne ya kul mevet gitir da her oyne ve ne zaman ku cihan da oyne non hiç oyne ekne ben hazım la oyne zor video işte saram barnamaya hazır mı? Esa o barnamayı Zoom'a. Zor barnamayı tere barnamayı barnamaya sarık otura. Tebini en barnamaya çıl hulaka. Dua çıl hulak hemen Apple ID, hemen ID, hemen password dahil de bir barnamaka dahil limitinge de bir. Çıl dakika dua eksel kata de bir. Agadar buna uçta. هوادارم سودك حبيت بو ايوه ام فيديوه اوش بو ايوه بو هل كشاكتان هوادتوان لا ماسنجر بون بنرن يعني تلا جيروه اي كومنت بكن منش زوترين كات ولا بو دادم اوه گرن گامشتان ابو زانم بخوتان باش دار بن لكورو كونفرانس اوانا چكا پیس ما پیده بيت كاتيك خوش بو